کەن چوو ئێدی دۆڕە هێسترانە دەردێ ئەڤینێ دەردە دەردێکی بخوادێ گرانە خەونا ئەڤیندار نەما ئاڤە نەما نانە نە پێشە ڕۆژە نە ماڵ و ملکن و نە کوردستانە ئەس سوون دخۆم حیزە لبەرتە ئەو هەیڤاگەش لە ئەزمانە پاخوەزی ڕۆژێکێ من دەست بدانە جارێکێ ئەشکەرە یان ژ دزیڤە ماچەک ژتە ستان دبانە کاچنە لبەرتە کولیلکێن دەشتا خەجۆکێن زۆزانە سەرنزمن لبەرتە شەعر و هەلبەست مووکەک ژ پۆراتە بتەناخوە دیوانە سەرکێشە گۆڤەندێ گەلاوێژە ئاسیمانە پشتڕاست بە مرنجی دعشقە تەدە ژیانە